من بعربي قصدك كم شكا مترجمي خوان هي اسمح لي فخامة الرئيس أن أرحب بكم باسم شعب كردستان خيراتني برز كم بناوي قال لي كردستان وبناوي خوموا. Je voudrais vous souhaiter la bienvenue au nom du peuple du Kurdistan et en mon nom propre. كما أرى لزاما علي أن أقدم ماوەیەکی زۆرە دەمەوێست سوپاسی هەڵوێستی جەنابەت بکەم کە ئێوە لەگەڵ گەلی کوردستان ڕاوەستان لە پشت گەلی کوردستان ڕاوەستان لە هەلومەرجێکی زۆر هەستیاردا. pour cette position qui vous honore et que vous avez adoptée aux côtés du peuple du Kurdistan à un moment critique. سەردانی بەڕێستان وەکو خاڵێکی بەهێزکردنی پەیوەندیە مێژوویەکان لە نێوان فەڕەنسا و کوردستاندا گەلی کوردستاندا سەیری دەکرێت. هەروەها دەمەوێت بەڕێستان ئەوە ڕوونکەمەوە کە پشتیوانی ئێوە کاریگەریەکی گەورەی هەبوو لەسەر بەرزکردنەوەی ورەی گەل و پێشمەرگەی کوردستان. هەروەها کە هاوکاری سەربازیەکانیشتان کاریگەری گەورەیان هەبوو بۆ تێکشکاندنی تێرۆریستان. هەروەها دەمەوێت ئەوەش بۆ بەڕێستان دووپات بکەمەوە کە ئێمە پێداگیری دەکەین لەسەر شەڕکردن لە دژی ئەو تیرۆریستانە. ئێمە تەنیا شەڕیان لە دژ ناکەین بەڵکو دەمانەوێت بنبڕیشیان بکەین چونکە ئەوان مەترسێکی گەورن لەسەر ئاشتی و ژیان لە هەموو شوێنێک. et pour la vie de tant de personnes. هەروەها ئەو هەوڵانەی کە ئێوە داتان لەسەر ئاستی نێودەوڵەتی بەرهەمەکەی ئەوە بوو کە هاوپەیمانێکی نێودەوڵەتی دروست کرد و نوێ کردەوە بۆ بەرەنگاربوونەوەی ئەو تیرۆریستانەی کە پێویستە هەوڵی هاوبەشە بێ بۆ بەرەنگاربوونەوەیان. ont donné des fruits et ont renforcé cette alliance internationale et montré que pour s'opposer à ces terroristes, il fallait vraiment que les efforts internationaux se conjuguent. هەروەها بەرەنگاربوونەوەی جگە لە بەرەنگاربوونەوەی تیرۆریستان ئەرکێکی دیکەشمان لەسەرشانە کە بریتە لە گەڕانەوەی ئاوارەکان بۆ ناوچەکانی خۆیان و ئەمە باشترین چارەسەرە کە پێویستە ڕوودات. déplacés de rentrer chez eux et c'est là la meilleure solution pour ces déplacés. هەروەها دەتوانم پێت بڵێم بە هۆی هاوکاری ئێوە و دۆستانی ترەوە هاوسەنگی سەربازی و مەیدانی گۆڕدراوە و ئێستا تیرۆریستان لە حاڵەتی تێکشکاندان هێزەکانی پێشمەرگەش ڕۆژ بە ڕۆژ سەرکەوتنی نوێ تۆمار دەکەن. dire que grâce à votre aide et à l'aide d'autres amis, les choses ont changé sur le théâtre des opérations. Les terroristes sont en train de reculer et les Peshmergas sont en train d'avancer et de reprendre du terrain. بە هەوڵی هەردوولامان دەتوانین ئەوە وەدی بێنین کە لە بەرژەوەندی ناوچەکە و ئاشتی و سەقامگیریدایە. Certain que grâce aux efforts que nous fournissons ensemble, nous allons pouvoir continuer à travailler dans l'intérêt des pays de la région et dans l'intérêt de la paix et de la stabilité. جارێکی دیکەش زۆر سپاس جەنابی سەرۆک بۆ هاتنت بۆ ئێرە. Monsieur le Président, cette visite à Erbil, au Kurdistan irakien, est très émouvante. Elle est émouvante parce qu'il y a d'abord une amitié entre le peuple français et le peuple kurde depuis longtemps, parce que nous avons toujours été solidaires
dans les différentes épreuves que vous avez pu connaître. Et vous nous l'avez rappelé. Et chaque fois que la solidarité de la France est saluée, c'est un honneur que vous nous faites par rapport à des valeurs qui sont celles de la liberté, du respect, de la dignité humaine. Cette visite, elle est émouvante quand je me suis rendu dans l'un des centres de réfugiés. Il y en a de nombreux, puisque c'est par centaines de milliers que vous avez accueilli ceux qui fuyaient les combats ou qui pouvaient craindre pour leur propre vie. C'était émouvant de voir combien vous aviez déployé de moyens pour leur venir en soutien et combien ils étaient reconnaissants de ce que nous avions pu nous-mêmes faire au titre de l'aide humanitaire. La France a été l'un des premiers pays à pouvoir mettre à disposition des moyens matériels avec les organisations humanitaires que je veux saluer et qui font un travail remarquable. L'Europe a développé véritablement une politique d'aide qui fait là aussi notre fierté et que nous allons poursuivre. سەرۆک سەردانی ئەمڕۆم بۆ هەولێر بوو کوردستانی عراق سەردانێکی کاریگەر بوو لە بەرچەند هۆکارێک یەکەمیان لەبەرەوەی کە پەیوەندێکی پێشتر پتەوتر هەیە لە ماوەیەکی پێشترەوە لە نێوانماندا هەر جارێک ئێمە هەمیشە هاوپشتیەوەمان کردووە لە مەینەتەکانتاندا هەروە ئێوەش ئەو پشتیوانیەتان بیرە ئەمە ڕووناکی نوێ دەخاتە سەر دروستکردنی ئازادی و ڕێزگرتن و لە ژیان و لەو ژیانەی کە ئێوە داکۆکی لێ دەکەن ئەم سەردانە کاریگەری دەبێت چونکە من سەردانی سنتەرێکی پێشوازیکردن لە پەنابەرانم کرد و لە کوردستانیش کە سەردانم کردووە سەدان هەزار ئاوارەی لێن ئێمە هەموو ئەو کەرستانی لە بەردەستماندا دەیخەینە بەردەستان بەوەی کە هاوکاری ئاوارەکان بدەن زۆر سپاسی ئێوەش دەکەین وكل هذا يندرج طبعا في اطار المساعده بێگومان ئەمە دەکرێتە لە چوارچێوەی ئەو هاریکاری مرۆیانە کە فەڕەنسا یەکەمین وڵات بوو کە پێشکەشی کرد دەمەوێت لێرەشەوە سڵاو لەو ڕێکخراوانە بکەم کە هاریکاری مرۆیی پێشکەش دەکەن و ئەوان کارێکی باشیان پێشکەش کردووە ئێمە شانازی بەوە دەکەین کە خاوەنی بیرۆکەی سیاسەتی پشتیوانی کردنی. Nous allons poursuivre avec l'Europe notre aide aux réfugiés. Nous allons établir un véritable pont humanitaire. Et nous allons aussi traiter les cas les plus douloureux. Des familles qui ont des liens avec la France et qui veulent venir pour un temps se réfugier auprès de leurs proches. Nous avons pu renforcer, je remercie le consulat général, l'équipe qui délivre les visas. Le ministre des Affaires étrangères a fixé des critères qui sont simples. C'est justement le lien avec la France. Mais ils me l'ont dit, ces réfugiés. Leur volonté, c'est de retourner chez eux, là où ils vivaient il y a encore quelques mois, quelques semaines. C'est là que l'émotion doit laisser sa place à l'admiration et à la mobilisation. L'admiration pour les Peshmerga, pour ces combattants qui, à un moment décisif, ont affronté les terroristes et ont remporté des batailles après avoir subi des pertes. ئێمە وەکو ئەوروپا بەردەوام دەبین لەسەر پێشکەشکردنی هاوکاریەکان بە پەنابەران هەروەها پەیوەندێکی مرۆیش دروست دەکەین بۆ مەبەستە ئێمە چارەسەری ئەو حاڵەتە ئازاراویەکانیش دەکەین کە ئەو خێزانانەی کێشان هەیە واتە ئەو خێزانانی کە دانیوێ ڕوو لە فەڕەنسا بکەن بۆیەش ئێمە تواناکانی خۆمان لە کۆنسڵخانەی خۆمان لە هەولێر زیاد کرد بۆ ئەوەی بتوانن ڤیزای زۆرتر بدەن وەزارەتی دەرەوەشمان پێوەرەکانی پێدانی ڤیزای گۆڕیوە بۆ کەسانە
بەڵام ئەو پەنابەرانی کامڕۆ قسەمان لەگەڵکردن هەمویان دەیانگوت یەک شتیان دەگوت ئەویش بریتی بوو لە گەڕانەوە بۆ گوندەکانیان و ماڵەکانیان ئەوان دەیانەویست بگەڕێنەوە بۆ ناوچەکانی خۆیان من ئەم قسەیە بەسەر دەکەم من بەسەر سامیەوە سەیری پێشمەرگەکانی کوردستان دەکەم کە بەرەنگاری تیرۆریستان دەبنەوە و شەڕیان لە دژ دەکەن و توانیانە زیانی گەوریان لێ بدەن. À l'aide la France pour des livraisons d'armes. J'ai décidé d'acheminer, je remercie le ministre de la Défense, les moyens nécessaires. Et je constate que vous en avez fait le meilleur usage et que ces livraisons ont été décisives pour inverser le rapport de force. هەروەها کاتێک پەیامێکم نارد کاتێک پەیامتان نارد بۆ پێدانی هاوکاری ئێمە هاوکاری پێویستمان نارد زۆر سوپاسی وەزیری بەرگری دەکەم کە ئەو خزمەتانەی پێشکەش کردووە ئێوە بە باشترین شێوەتوانیتان سوود لەو خزمەتانە بکەن لەو پشتیوانە بکەن کە ناردومانە و توانیتان هاوسەنگی هێز لە ناوچەکەدا بگۆڕن. Nous allons même l'intensifier. Elle va passer à un autre stade. Il y a aujourd'hui une alliance qui s'est constituée et pour coordonner les efforts des pays, aussi bien sur le plan humanitaire que sur le plan sécuritaire, une conférence sur l'Iran et contre Daesh, contre ce groupe terroriste, sera donc organisée à Paris et vous serez une délégation du Kurdistan irakien sera présente bien sûr à Paris. ئەو هاوکاریان سەربازیانە بەردەوام دەبن و زیاتریش دەکرێن لە ڕۆژانی داهاتوودا. ئێمە هەروەها دەڕۆین بۆ قۆناغێکی نوێ قۆناغێکی ئەمڕۆ هاوپەیمانێتێک دروست بووە بۆ دروستکردنی هەماهەنگی لە نێوان دەوڵەتانی جیاواز بۆ ئەوەی کە پشتیوانی مرۆیی و سەربازی ئەمنیەکان بکرێنە کۆ بکرێنەوە بۆ بەرەنگاربوونەوەی ڕێکخراوی داعش. کۆنگرێک لە پاریس دەبەسترێ بۆ ئەم بەبەستە و وەفدێکیش لە کوردستانی عراقەوە دێن بەشدار دەبن لەو کۆنفرانسەدا. En disant que le Kurdistan irakien est un exemple de ce que les communautés peuvent faire ensemble, comment elles peuvent vivre ensemble. La France, elle est attachée à cette diversité, à cette pluralité du Moyen-Orient, où des chrétiens vivent à côté des musulmans, à côté d'autres confessions, et que ce sont ces minorités qui font ce rayonnement exceptionnel du Moyen-Orient. Et nous devons tout faire pour préserver cet esprit-là. En ce sens, l'action que vous avez pu mener ici au Kurdistan irakien peut donner espoir. لە کۆتاییدا دەمەوێ ئەوە بڵێم کە کوردستانی عێراق نمونەیەکە بۆ دروستکردنی کۆمەلگایە کە کۆمەلگای جیاواز تێدا هەمویان بێکەوە بژین. فەڕەنسا زۆر دەست بەو فرەچەشنیەوە دەگرێت کە لە ڕۆژهەڵاتی نێوەڕاستدا هەیە کە کریستیانەکانی تێدان مسلمانی تێدان و ئەوانەی دیکەش کە سەر بە ئاینە جیاوازەکانن و کەمینەکانی دیکەش ئەمانە هەمویان بەشداریان کردووە لە درەوشانەوەی ئەم ناوچەیە. بۆیە پێویستە لە سەرمان کە ئەو فرەچەشنیە بپارێزین و وا بکەین ئەمە وەدی بێت.